لەبەرەوە برایانی بەڕێزی من، ئەوەی کە لە غەزە ڕووەدا بەڕاستی تەنها ئەوەندەیە برایانی بەڕێزم ئێمە ئەو دەرسانیان لێ وەربگرین. ئینجا خەمیشتان نەبێ بە حەول و قووەتی خوای پەروەردگار ئەوانەی لە غەزە و شەریفن، ساحەبی مەبادئن، بەخوا قەسەم نایگۆڕن، لاشی نادەن، ئینحرافیش ناکەن. من مردوو ئێوە زیندوو، ئەمانە وەسێت بێ بۆتانەکەم، ئەمانە ئاگاداری بە کە خۆتان ئاگادار بن لێی، بزانن دەرسی غەزە ئەم دەرسەی پێوەیە. ئیسرائیلێک بە هەموو قووەت و جەبەروتی خۆیەوە ناتوانن لە شوێنی خۆی هەڵیان کەنێ، ئەو هەموو دەبابەی ڕیز کردووە لەو سەر شوێنە، پێنجەم ڕۆژە ناتوانێت دەبابەکانی حەرەکەت پێ بکا. ئەبوایە سێیەم ڕۆژ حەرەکەتی پێ بکردنایە، ئەبوایە ئەجهیزەی ئەلکترۆنی ئامادە کردووە لە ڕەفەح داینێ. ئەوە ئێمە و ئێوەش و زەمەن بزانین ئەتوانێت لەوێ داینێ یان نا. حتا ئەگەر خوا نەخواستە تێکشکانی حەماسیشی تیابێ، بەڵام لەسەر عەهد بەردەوامن. ئەگەر خوا نەخواستە نەکسەی ئوحودیشیان بەسەرا بێ، دوا بەدوای و شەڕێکی تریشی بەدوادا دێ، سەرکەوتنێکی تری گەورە، فەتحی مەکەی بەدوادا دێ بە حەول و قووەتی خوای گەورە. خوای گەورە ئێمەش ئێوەش سەرکەوتوو بکا، یارمەتیدەری هەموو لایەکمان بێ. خوای گەورە بمانکا بە ئەداتی قەدەری خۆی بۆ سەرخستنی دینەکەی. خوای گەورە یارمەتیدەرمان بێ. برایانی بەڕێزم، ئێمەش لە بەرچاو ڕوونیمان، لە دیدی ڕوونمان، لە گۆشەنیگایەکی بەرفراوانمان کە شت زیاتر تێبگەین، ململانێکان وەکو خۆیان بخوێنینەوە، پێناسەی واقعی خۆمان لەبەرچاو بێ، ئەقڵمان بە شتەکان زیاتر بشکێ، جیهاد لەبەر خاتری خوای گەورە بکەین بۆی هیدایەتمان بدا، والذین جاهدوا فینا لنهدینهم سبلنا. خوای پەروەردگار ئەو ڕەش و ڕووت و شڕواڵ لە پێیانەمان بپارێزێ کە ئێستا ڕووبەڕووی ئیحتیلالن، ئەوانەی لە موسڵن، ئەوانەی لە دیالەن، ئەوانەی لە کەرکوکن، ئەوانەی لە هەر شوێنێکی ترن کەتایبەکانی کوردستان، ئەوانەی لە زیندانن خوای پەروەردگار بیان پارێزێ، ئەوانەی لایەنگری ئەوانن، تەنزیمی ئەوانن، هەواڵدەری ئەوانن، ئەوانەی یارمەتیدەری ئەوانن، خوای پەروەردگار یارمەتیدەری هەموومان بێ، بمانکا بە ئەداتی قەدەری خۆی بۆ سەرخستنی دینەکەی. أقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.